گەری و خمەترسی گەورە بن بەسەر ئەمن و سەقامگیری فەرەنسا و ئەوان دەیان خوازی لێرەوە کە سەرچاوەکانی تیرۆر لە وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاستبوون بنەبڕی بکەنەوەان گرنگیدانەکەیان زیاتر بۆ دەگرێتەوە. ئەوەی گرنگە لەوتەکانی بەڕێز سەرۆکی فەرەنسادا لە ئێستا ئەوەیە کەوا عێراق پەیوەندی گرنگی لە ڕووی ئابووری و سیاسی و سەربازیش و ڕووناکبیری و کلتوریشەوە لەگەڵ فەرەنسیەکاندا هەیەەوە کۆمپانیا فەرەنسیەکان لە عێراقدا و جوودیان هەیە بە تایبەتی کۆمپانیا گەورەکانی نینەودووە لە بواری سەربازیدا چەند دووبندی گرنگی سەربازی لە نێوان ئەو دوو وڵاتەدا هەیەەوە پەیوەندی ڕۆشنبیری و ئەمانە هەموو کاریگەریان هەیەەوە کۆمەک و یارمەتیدانی فەرەنسا و بە دەنگەوە هاتنی فەرەنسا بۆ ئەم کۆنگرەوە بە سەردانی و لەم بزاڵدا مانام و گرنگی گەورە و پاڵپشت و هێزی گەورەن بۆ حکوومەتی عێراق کە بتوانێت هوزەی زیاتر و مەعنەویاتی زیاتر وەربگرێت بۆی لەم کۆنگرانە سەرکەوتوو بێەوە بتوانێت عێراق بۆ ئاکارە بباکەوە لە پەراوێزخستن ڕزگاری بکاوە بگرێتەوە بەناو کۆمەڵگەی نێودەوڵەتی وەلاپەڕی نوێ هەڵبداتەوە بتوانێت لەلایەکەوە بارودۆخی ئەمنی عێراق چاک بکات لەلایەکەوە بتوانێت پەیوەندیەکانی لەگەڵ وڵاتانی دەرەودراوسێدا چاک بکاتەوە بباتەوە سەر ئاستی جارانی خۆی هەموو ئەمانە کاریگەری گرنگیان دەبێت ئەگەر ئەم ڕەوتە بەردەوام بێ ئێمە دەزانین لە مانگی دەدا هەڵبژاردن ئەگەر لە دوای هەڵبژاردنی دەی دەوە ئەگەر کازمی تە تاو کاتە بە دوایەوە بەردەوام بێت لە حکومە ئەمانی کە ئێستا ئەمریکا زەمانەتی ئەوەی هەبێت کە درێژی هەبێت لەسەر ئەم ڕیتمە عێراق بڕوا بێ گومان ئایندەیەکی گشت چاوەڕوانی عێراق دەکات بەڵام ئەگەر بە پێچەوانی ئەمەوە هەندێک هێزی تائیفی و گۆشەگیر ئەوانە جارێکی تر بێنەوە پێشەوە و پێشووتر بێگومان ئومێدی ئەوە نابیندی عێراق بۆ ئاکارەدا بەرە ئەم کرانە و پشتیوانی نێودەوڵەتی کەیەتی لە دەستیندا بمێنێتەوە. زۆر باشە. پێ وایە کە گوڵبژێرێک کراوێ لە نێوان هەڵبژاردنی وڵاتان بۆ بەشداریکردن لەم کۆنگرێدا بە تایبەتی وڵاتە زلی هێزەکان بۆ نمونە ئێستا فەرەنسا بانگێشکراوە، هەندێک وڵاتی تر بانگێش نەکراوە کە دەستیان لە بوژانەوەی عێراق و سەرپێخستنەوەی عێراق لە ڕووی ئەمنیەوە هەبوو پێشتر. بەڵێ، گرنگە ئەوان فەرەنساویان وەکو دۆستێک وکەوە لە ساڵی ڕابردووە و پەیوەندیانی کرد لە شەڕی داعش ئەوانەدا هەبوو بازم کرد ئەفزەلیەتیان داوە پێیوە دەعوتیان کردەوەی ئەوەی کە هەیە وەزیری دەرەوەی عێراقیش لە دوێنەوە پەیوەندی لەگەڵ ڕاوێژکاری ئاسایشی ئەمریکادا کردو، ئەویش پیرۆزبایی لە کۆنگرەکە کردووە، هیوای سەرکەوتنی بۆ کۆنگرەکە خواستووەوان هیچ حساسیەتیان نیە، هەنگاوە بە سەرکەوتنێکی گەورە بۆ حکوومەتی عێراق دەزانن کە لەم کۆنگردا سەرکەوتو بێ و بتوانێت ئاکامەکانی باش بێت. ئەوە بۆ بۆم بە نسبەت کۆمەڵگەی نێودەوڵەتی، بەڵام لە ڕووی ئیقلیمی وڵاتانی دەرودراوسیەوە بێگومان وڵاتە دراوسێگرنەکانی عێراق وەکو تورکیا، ئێران، سعودیا، ئوردن ئەمانە بەشداریان هەیە و میسر بەشداری هەیە کە ئەمانە هەمووی گرنگن و پێشتریش لە کۆبنەوەکانی ئەمساڵدا کە سێلووتکەی ترکرا ئەمانە هەموو گرنگن و کاریگەری گەوریان دەبێت بۆی عێراق بتوانێت خۆی بنیاد بنێتەوە و لە ڕووی ئابووریشەوە گرنگەکە بتوانێت بۆ بنیادنانەوەی عێراق بە تایبەتی ئەوەی لە ڕێکەوتن نامەک سێقۆڵەکانی تردا کرا کە کۆمپانیا میسرەکان بەرامبەر بە وەرگرتنی نەوت و سامانی سروشی لە عێراقدا بتوانن وەبەرهێنانی گەورە لە عێراق بێ بکەن، چ لە بواری کارەبا بێت، چی ڕابتکردنی تۆڕەکانی کارەبای عێراق بێت بۆ تۆڕی عەرەبی و لە ڕێگەی ئوردنەوە، هەموو ئەمانە کاریگەری گرنگیان دەبێت بۆ بوژانەوەی عێراق لە ڕووی ئابووریەوە و لە ڕووی سیاسیشەوە بێگومان ئەهمیەتی خۆی بەشداری نەکردنی سووریا تا چەندە زیان لەم کۆنگرێ دەدات بە تایبەتی لە کاتێکا وڵاتێکی گەورەی وەکو ئێران گلی و گازەندەی خۆی گیان بۆ کاروەدەستانی عێراق بۆ بەشداری نەکردنی سووریا، لە کاتێکدا سووریا وڵاتێکی گەرمی پڕچێشێ و هەمیشەش پریشکەکەی بۆ عێراق بووە. بەڵێ، ئەو حساسیەت و هەستیارانەی کە لەگەڵ سووریا و بەشێک لە وڵاتەکانی تری ئامادەبی کۆنگرەکە کەدا هەیە وای کرد سووریا بانگێشی ڕسمی نەکرێت، هەرچەند وەفدێکی باڵای عێراق بە سەرۆکایەتی فالح فەیاض سەرۆکی دەستەی حەشدی شەعبی لە چەند ڕۆژی ڕابردوودا نامەیەکی لە مستەفا کازمیوە گیانە بە شارەسەدی سەرۆکی سووریا و ئەو مەترسی و نیگەرانی و هەستیارانەی بۆ ئەسەد ڕوون کردەوە کە وای دوا دەکات کە نەتوانری ئەو بانگێش بکرێت بە ڕسمی لەو کۆنگرەدا ئامادە بێت. زۆر باشە. کێشەکانی سعودیا و ئێران یانی بەدڵنیاییەوە باسوخواسێکی ترە بێت لە ئەم کۆنگرێدا، ئەگەر لە پەراوێزیشا بێت چەندین کۆبوونەوە دیدار ڕوئەیات پێتان وایە عێراق ببێتە سەکۆیەک بۆ لێگنزیک بوونەوەی ئێران و سعودیا کە پێشتریش چەندین کۆبوونەوەی نهێنی هەم لە عێراق کراوە بۆ گەیاندنی ئەم دوو وڵاتە بەیەک؟ بەڵێ، بێگومان وەکو ئاماژەت پێدا عێراق ڕۆڵی سەرەکی بینی و کۆبوونەوەیەکی نهێنیش لە بێن سەرۆکی هەردوو دەستگای هەواڵگری عەرەبستانی سعودی و کۆماری ئیسلامی ئێراندا لە بەغدا بەڕێوە چوو و ئێمە دەبینین کەوا خاوبوونەوەیەک لە خطابی سیاسی و ئیعلامی و میدیایی ئەو دوو وڵاتەدا لە ماوەی ڕابردوودا بەدی دەکرێەوە سەرەتای هەنگاوێکی گرنگە بۆ نزیکەوەی یەکتربینی ئەو نەیارانە و کەمکردنەوە و خاوکردنەوەی ئەو ململانی سەختی و تائیفیانی کە لە ناوچەکەدا هەبوو بێگومان
بغداد دەتوانێ ڕۆڵی کاریگەر ببینێ و ستراتاکەشی دەرکەوتو ئەگەر بتوانێ بەم ئاکارە دابڕوا و ئاکامی هەڵبژاردنەکانی مانگیدا بە شێوەیەک بێتکەوە ئەم ڕەوتە و ئەم بیرکردنەوە لە عێراقدا جێگەی خۆی بکاتەوە و جێگیر بێ و بێ بەدەسەڵات لە عێراقدا بێگومان عێراق دەتوانێ ڕۆڵی ئەکتیڤتر لە ناوچەی خۆرهەڵاتی ناوەڕاست و لە نێوان دراوسیەکەدا ببینێ کەویش بەرەو ئارامکردنەوەی ناوچەکەیە بەرەو خاوکردنەوەی ململانیەکانە کە ساڵانێکی زۆرە گەلانی ئەم ناوچە زیانی گەورەیان لێکەوتووە لە ئاکامی ئەو ململانیە نابەجێ و ناڕەوانی کە لە ناوچەکەدا زۆر باشە بە بۆچوونی بەڕێستان یانی عێراق ئەوێت ئەم کۆنگرێ بکات بۆ ئەوەی کە خۆی ببوژێنێتەوە یاخود نەخێر دەیەوێت سەرۆکایەتی شۆڕشێکی دووبارە نوێبوونە و سەربەخۆبوون و بوژانەوەی سەرجەم وڵاتانی عەرەبی بکات بۆ ئەوەی کە لە هەژمونی وڵاتانی نێودەوڵەتی دەریان بهێنێت بەتایبەتی لە کاتێکا کە وڵاتانی عەرەبی پێشتر دەست لە ناودەستیەک هەبوو بەڵام دواتر بە دەستێک هەڵاوکردنی هەریەکە لە ئێران و هەریەکە لە ئەمریکا و چەند وڵاتێکی تر لە نێو وڵاتانی عەرەبی ئەو یەکدەستیە لە نێو وڵاتانی عەرەبیانە ماوە جاریش کە عێراق ئەوێت وڵاتانی عەرەبی بخاتەوە سەر پێخۆی یاخود نەخێر دەیەوێت داوای هاوکاری بکات ڕاستیدا ئەو گۆڕانکاریانەی لە عێراقدا هاتووتە ئاراوە و پێشترش ئاماژەم پێکردوای خۆپیشاندانەکانی تشرینەوەی کە لە ساڵی 2019 لە عێراقدا سەری هەڵداوە یعنی لە شەقامی عێراقیدا هەست و سۆزێکی کەوا عێراق دانەبڕێ لە خوڵای عەرەبی خۆی ئەمە لەلایەکی لە ڕووی جەماوەریوە لە ڕوویکی تریش ئەو پرسیاری جەنابیش کردن لە هەردوو ئاکارەکەی وڵاتی سەرۆکایەتی کۆنگرە بکە چێ وڵاتانی ناوچەکە کۆ بکاتەوە ئەو کاریگەری و ئەو ململانیانەی کە لە ناوچەکەدا هەبوو کاریگەری زۆری لەسەر عێراق کردبوو وای کردبوو عێراق چونکە خەتی موازەهی پێشەوەیە وەکو پێندەڵەن دەرگای ڕۆژهەڵاتی وڵاتانی عەرەبیە لەگەڵ وڵاتە ئیقلیمەکان بەتایبەتی تورکیا و ئێراندا دەبوو بە گۆڕەپانی یەکلاکردنی ئەو ململانیانە عێراق بەم هەنگاوی ئەو ململانیانە لە خۆی دوور دەخاتەوە ئەو دەرگا دەکاتەوە کەوا لەسەر خاڵە هاوبەشەکان خاڵی هاوبەش دروستکە لە نێوانە ململانیەکان خاو بکاتەوە بەوە دەکری هەم خۆی بپارێزێەوە هەم ئەمن و ئیستیقرار و سەخامگیریش لە عێراقدا دابین بێت دەزانین کە ئەمن و ئیستیقرار و سەخامگیری و ئارامی ناو عێراق زۆر گرنگە بۆ بنیادنانەوەی ژێرخانی عێراق و بوژانەوەی ئابووریەکەی هەموو کۆمپانیا گەورەکانی جیهان لە وڵاتێکدا گەر ئارامی و می و سەخامگیریتیان نەبێ ئامادەنین سەرمایەکانی خۆیان مجازەفەی پێوە بکەن و بیخەنە مەترسیەوە لەبەرەوە ئارامی عێراق بەشێکی گرنگی وەکو لە کۆنگرەکەشا دەڵێن پێویستی بە ئەمن و ئاسایشی جیهان و ناوچەکەشەوە هەیە لەبەرەوە گرنگە بۆ حکوومەتی عێراق بتوانێت تا پێی دەکرێت ئەو ململانیانە کەم بکاتەوە خاویان بکاتەوە بەریان پێ بگرێ و ئەمە بەچی دەکرێت بە حکوومەتێکی عێراقی بەهێز دەکرێت ئەگەر لە پێشوودرا حکوومەتەکانی پێشتری عێراق لاواز بوون و دەسەڵاتی ئەویان نەبووە تا حکوم بتوانە قودرەتەکانی عێراقەوە بکەن ئێستا لەلایەن کازمی ئوستافەکەی و ئەو خواست و ئاکامی ئەو خواستانی کە لە دوای خۆپیشاندانەکانی تشرینەوە لە عێراقەوە هاتووە ئاراوە دەخوازیەوە عێراق پێگە و موقعی خۆی لە ناوچەکەدا وەربگرێتەوە بێتە کارکتەرێکی گرنگ لە ناوچەی ڕۆژهەڵاتی ناوەڕاستدا نەوەکو عێراق یاری پێ بکرێەوە وڵاتانی دەرودراوسێ ململانی و ناکۆچەکانی خۆیان لەسەر خاکی عێراق زۆر باشە پێشتر کۆبوونەوەیکی گرنگ پێم وابێت لە وڵاتی کۆیت بەسرا بۆ دووبارە بوژاننەوەی عێراق و دووبارە خستنەوە سەرپێ عێراق لە ڕووی ئاودانکردنەوەی ناوچەکانەوە زۆرێک لە وڵاتان پەیمانی گەورەیاندا بۆ هاوکاریکردنی عێراق و عێراقیش بڕێک و بڕێکی دیاریکرا و ژمارەیەکی خستە بەردەم وڵاتان کە پێویستی بەم بڕەپارەی هەیە بەڵام پێم وابێ کۆبوونەوە کە کۆنگرەکە سەرکەوتوو نەبوو پێتان وایە ئەم کۆنگرەیە شەمان چارەنووسی کۆنگرەکەی پێشتری هەبێ بۆ ئاودانکردنەوەی عێراقی خود نەخێر ئەمەیان هەم ڕێچکەیەکی کەیە و هەم بابەتێکی تریشە بەڵێ ئەوەی تر پەیوەندی بە بارودۆخی عێراقەوە بوو بارودۆخی ناجیگیر عێراق و ئەو بارودۆخە سیاسی کە پێش خۆپیشاندانەکانی تشرین لە عێراقدا بوو کە بارودۆخی عێراق هەم لە سەرهەڵدانی تیرۆر و شەڕی داعش و هاوسەنگ نەبوون و هەماهەنگی و نەسازانی پێکهاتەکانی عێراق بواری نەکردەوە کە کۆبوونەوەی یارمەتیدانی کە لە کویت کرا ئاکامێکی وهای هەبێەوە خەڵکی عێراق سوودی لێوەربگرێەوە ئەوانش سەر ناوخۆی عێراق دەکەن ئەگەر حکوومەتێکی بەهێز نەبێ نەتوانێت ئیلتیزام کا بۆ تەعهوداتانەی کە داوێتی بێگومان نایەنە پێشەوە پارە و کۆمەکانی خۆیان نانێرنە عێراق کە بارودۆخی عێراق شەڵەژاو بێ ئەمن و ئاسایش نەبێ کۆمپانیەکان لە مەترسیە بن یعنی ئەمانە هەموو گرنگە بووە هەر پێشنیا و دەست پێشخەریکە وڵاتانی تر بکەین بەڵام ئەگەر حکوومەتەکەی کازمی و هەرچەندە کازمی ئێستا لە دەیدا هەڵبژاردن دەکرێت ئەو ئەگە جارێکی تر دیاری نەکرێتەوە یان هەڵنەبژێرێتەوە یان حکوومەتێکی تر بێ ئەوە خۆی کاندید ناکات بەڵام ئەگەری ئەوەی هەیە ئەو لەگەڵ تەیاری سەدش شەو لە
کنگرس روزنامه نوسیقی اوی که دوین لحنان او معنی کرا سپاسی کازمی کردو لسر خواست او جاری کتر گره او بو حال بجاردن یعنی لوانه جاری کتر کازمی بیا بکندی دی توافق لنیوان هز سیاسی کان در بوی او ازمونه که سالونیوی رابر دوا کرد یعنی یکی الاحتمال کان هیا که جاری کتر بیتو بسر وزی بلا مگر حکومتی آینده عراق او یک لای دکاتو که ام پیوندی آن دریجه دبی ولات کان تر کمک دکان کمپانی کان دین عراق اگر بارودوخی شپرزی پیشوتری عراق بدو دنیام آن هیچی بس حبر به لسر ورا خودی بزنن. نظر باشه. آقای سعودی ریشی سیاسی پیوی ازمونی سالونی پیشتری مصطفی کاظمی سرکوتو با. تا راده یک نقل است اصلا تا چند دزاین کاظمی با خویی سرگوزیر یک بود هت نیتو پیش نیار و برنامه باشی ها بود بالامیت مقاومتی که هزیل دست دارن بود هزی چقدری نبود امل ماوی رابر دوی من تاکم و گروه فامیلی شیعه تکان تحدا و الانگاری جوری بردمی کاظمی بون استعراض عسکریان دناو بغداد داده کرد تنان هندی که اند شقام مکان و بد سرو چاو بس رای ملسمی هواری اند کرد و هر شی جبرینی اند کاظمی دکرد کاظمی سر رای او بس صبر و آرامی کی زور و توانی او تی پرینی و استم کنگره جورج لبغداد آخرام گوستیم کنگره کشته کی آسانیه لبغداد لبونی او همو میلیشیات ده استله بارو دوخه کی امنی آسایش اولاتانی ولاتانی گوری جهان و اقلیمش بین بغداد و کوبنا مدسکوتی چی گوری بو عراق اگر دهاتو ده کاظمی عناصری هیز و کمک و ببی بخوانی فراکسیونی چی گوری لانجمن نونران عراق شتی باشی پیو توانه گوران کاری نوعی گرین لعراق ده بین تعرب دسکوتی چی گرین تر نابو بو عراق اگر اشتوی کی نشتمانی لنا خو ولاته کدا دست پیکر دایا و ناکوچکانی نیو خوی ولاتکی پیشتر چار سر کردایا و دواتر ام کنگره گوری بکردایا خوی اشتوائی نشتیمانی لولاتی که دیموکراسی دا و پرلمانی ها بیاو دستاو دست کردین دست حالات دا بیاو امد زن ملانکانی عراق لماوی رابردو دا گیشتو با بونبست بونبست یک چار سری نبو تاک چارو درت او بکواب ریاری حلب جاردنی پیش وقت دره بلا حلب جاردنی پیش وقت جاری که تر او یک لای دکاته و دنگی خلقی عراق و گلی عراق به همو پیکاته کانی و کی حال دب جیری سرکردهاتی قناقی دهاتو عراق کاد او وقتا اوان او نخبه تازهی که لم حلب جاردنی دیده دادیت ارا اوان بریار لسر آینده عراق و پیوندی کانی و پیک و جیان لعراق و بری و بردنی عراق بدن جاری شیدی که گرانوی مقتدا صدر بانی و گرپانی خویل گرپانی سیاسیه با بلام اتوانیم اما بدو بار گرانوی با گرپانی سیاسی و بجداری کردن لحلب جاردن و نیابونوی چی مقتدا صدر نوبنین اما چی لبابتی پروسی سیاسی لعراق گرد و تا چند کودنگی چی شیعکانش در بسکت بیگو من مقتدا و خود زنی سنکان یعنی خو آمده کردنی چی باشیان پیو دیار بو بو حلب جاردنی دهاتو بله روتی صدر و مقتدا صدر تایستش کارکتری کی گرنگل ناو شقامی شیعی عراق دا ولی حلب جاردنی 2018 یعنی یکم فراکسیون شیعه بو که بتنا 54 کرسیه نابو و ام یاسای حلب جاردن تازیش که هموار کراودان راوتوا اما وکو دلین یاسای که مقتدا صدر و روتکی دیزاین نکیان کردو بو بالای خوین بریوانه بلام هندیک فشار و هندیک شتات آراوان مقتدا صدری ناچار کرد که بریاری او بدال ماوی رابدو که لا بجداری لا پروسی هل بجاردن که او بایکوتی که او بدوی او دا بسپینس حزب لاینی تری سیاسی عراق هر لعیاد علا یوصال عمد تطلق و زوری دیشو بدوی او دا او بریاره بدن بلام اما ناهو سنگی که زوری لعراق دا هنای آرا و وطنانت باز لوش کرده چند روژی رابده که حلب جارد نکن دو بخری اگر مقتدا صدر بجداری نکن دو اوی که زوری اگر لحیز سیاسی کن لعراق دا تدخولیان کرد و چون لای و تکایان دیا کرد که بگره تو با پروسی سیاسی و بجداری دا حلب جارد نکن او حلب جارد نکن بمرج بوا مساقی وطنی بلگنامه کی و دکومنت کی نشتیمانی لنیوان همو هیز سیاسی کانی عراق دا واجو کراو و لسد تبنایی کردو مصطفی کاظمی و پیشنیاری او اوان همو امزیان کردو که لشانزه خالی گرنگ پیغاتو و که آینده پروسی سیاسی لعراق دا دیاری دکاد او یکی لخالکانی حتی اندامل لوی بقازان جی کرد نبیگو اگر کرد وریاد بیو من نازانم علی کردیش امزیان کردو لسد اموسیقه نازانم لچه آست یکا بو کی بجداری کردو بلام او یکم علی لدوای شش منگلی یکم دانشتنی انجومنی نونرانی عراق دستوری عراق هموار کریتو دستوری هم عراق هم اکریتو اما گرنگ بو کرد بزانی بچه آکارو بچه آراسته یک دا دبریه مسئله پیوندیکانی
نی عراق و چکی میلیشیات کان بیاد چک بدست دولت بیه همون لعنه کان ویان امضا کرد همون لعنه کان ویان امضا کرد و که ام هال بجاردن به پاکو بیا گردو به دور دستی وردانی هزو میلیشیات تاخم چک داره کان بری و بچه لدوای او لدوای دست بکار بونی یکم انجمنی نوی نرانی نوی سرل نوی ملفکانی گندلی ل 2003 اوکی العراق داکرا و بخیر توسط بردم تحقیق ولی کوالی نوی ایتیا بکری و همو اوانی که دستیان لو ده بو سزاب درنو زور خالی تریش که پیوندی به امن و آسایشی ولات و پی وی سی به رول لاوان و پی وی سی به رول جنان و پی وی سی به باری روشن بیری و پیگی کلتوری لعراق ده که همو کاری لسر بکری و بهیز بکری دست لته دستی وردانی ولاتانی دورو به بیری عراق خوی خوانی بریاری خوی بیا پیوندی کانی لگل ولات کان ده لسر است یک بکو دو کسی برانبر یک دو دولتی سربخو نک عراق بی بپاش کو میدان و گرفتانی یک لکنیم امانه مو امانه هزا سیاسی کرد نمیذارن که دو صدر لسر او بلین نام شرفی که واجویان که دو گرایت او با بجداری کردن در پروسی حال بذارن امانه خالی گرینگن اگر بتوان دی جیب جیب کری و لهمان که دا فشاری شقامی عراقش گرینگ که لرابرو دا فشاری که گوریان که عادل عبدالمهدی ناصر که بدز لکار کشان بیه همو رخ راو مدنی و جماوری کانی عراق لو اسد دامن که هر جاری خروقات یک در آماده ان سر شقامه کان به بوی فشار بن بس حکومت و انجمن نورانی دهات عراق دو کبه کیتر شر ململانی و گندلی و وابستی و عراق بولاتان و کوتای پی بهندی و سود لسروت سامان عراق ور بگیره بو خدمت کردن و بنیاد نانو عراق زور باشه لنیو هم رودا و گرمی که الهم لنیو عراق دا و هم لشوار دوری عراق رو دادا کرد لچوی امهاو چشه دا کرد چیب که با اوی که آمده بی با معامله کردن لگلم رو دا و گرمانه دا با تایبتی و که خود آمجد بگرد دوباره هموار کرنوی دستوری عراق بله کرد بیگو من دستا کرد کردی جاران نیا کرد و ابینی سرکومر ل کرد و ل پیکاتی گرینگا و دیاری کرایلی که تینش تمنی کردستانیش ل حضوری هی ل ناو همو ام کرو کوبون و کوانی که ل بغداد بری وداتشن و حکومتی و وزیر خانی کرد ل حکومتی عراق دان د انجمنی نورانی عراق دان نزدیکی شصت پارلمانتاری کی کرد هی همو اما نه حزب کان وجودی گرینگی اند ل عراق ده هی وفد کانی عراق هات وجود کند دبی ل بول مودو کرد و با بتایبتی با حکومتی آینده و انجمن نورانی آینده قرصایی خوی بخواد سر بغداد قناغ کیتر اصلی کی تازه لعراق دادیت آرا و کپیویست کرد لبغداد بیه کرد او دستکوت گرنگانی که لدستوری عراق ها بدستی ناوی لماوی رابردو لدو هزار و پینجو لسر دستی تیم سروکی کوچ کردو رمزی همیشهی کرد جناب امام جلال او همیتیش حتی آرا بتوانی بی پاریزی و پاشخشنک او پیداگری دستر که او دستکوت گرنگانی رابردو بهیلیت هم به آمده بونی کی گرینگ و برای خستنی مالی کرد و پیکنانی هاو پیمانی کردستان جد کردستان نیوانی کتیو نشتیمانی کردستان و بزودنوی گران نواتی او هنگاوی که دکتر هزکانی تریش بگریت و بووی لقناغی ده حتو ده کرد سرکوتنکانی رابدو پایزید امه دواتر خسر لسر او هاو پیمانی ها که انکل نیوانی کتی نشتیمانی کردستان و بزودنوی گران هاتو تا دی و خسر لسر در انجامکانی شیده که این تا چند اما هزی کاریگر دروز دکال نیو عراق دا بلا من یعنی ما بست مبزانم ام کردی که استا هیا دتوانید او رولو پیا گو کاریگر یا گوری هبیل نیو عراق دا بم وز او دوخی استا و لوانه استم بید بوی بلا مگر اوی کوتم بو همه هنگی برای خستنوی نیو مالی کرد لحریمی کردستانیش داریم اگر لمالی خومن و مال من رخین و به هیز بین و همو هیز بین لعن سیاسی کن به اپوزیسیون کنیش و بانش که رأی جواز نه بتوانین همه هنگی یک درست که اینو لسر خاله ها و بشکن من رک بکوین دتوانین لبغدا پیگه یکی قرص من نبی و کاریگری من لسر بریارکانی بغدا ها بیا چلی انجومنی نونران چلی حکومتی عراقش دار بلا مگر به تنها و هر یکی قصه بکا و کویل چند سال را بردو دا بداخ و بیمان کرد زیانی گوری لیکد و پاشخشی گورشی لیکد و دستکاتی گورشی لزده اوی که بینین ما ماده 140 چند سالی را بردو دا بس یک لزی بجی کردنی نما اما همی اکامی لوازی کرده او اکامی شال جاوی مالی کرده بلا هم اگر پیدا چونه و بمی بکریه هشتا نچوه بچوه دکریه و دتوانین اما بگر رینوه به الهام بخش ورگرتن لمدرسه گوری که جناب امام جلال را بردو دا بو بیدی که مدرسه تیگارو همون اکو که کانی
عراقی کوکرده و کوش رمز یک سرمایه‌ای گوری به تایبتی بو یکتین اجتماعی کوردستان که بتوانی و برهنانی تیاب کا بتوانی جاری کیتن او پینگا گرنگی خو ور بگریته زور باشه کاک برهان جنابتان شو یک بن کمگ او خوان پیم خوشا جاری چی دیگه سرنجی بینرانی عزیز راب چشم بو نیو فروکخانی نیو دولتی بغداد دیار الله اسدا میری خطر گیشتو تا فروکخانی نیو دولتی بغداد و علیان مصطفى کاظمی سرگوزیرانی عراق و پیشوازی لیدکرید میری قطر گیشتو تا بغداد با بجداری کردن لکنگری همانجی و هاوبشی که کنگریشی گرنگا لیستاده لبغداد هم کنگری دبسرید و بغداد سروکاری کنگره کدکات و دعوتنامو بانگشتی نردوه با سرجم ولاتانی چوار دور و ولاتانی حرمی و هندگ لولاتانی دنیاش و ولاتانی زلحیس بجداری لکنگره کدادکن کنگره که لأسته چی بالا دایا پیدا چه چندین توری گرنگ باسی لیوب کرد چشا نیوخویکانی عراق چشا حرمیتیکان و شش نیو دولتی کانیش لام کنگری دا بخریت سرمیز و باسو گفتوگوی چریل براب کرد و هندیک ده شش کانیش بده چه چهار سری چی ریشیان باب دوز ریت و آویکا چهاروان دکرد یا خود آویکا عراق چهاروان لام کنگری دکات همولا دزلن او دست بتوانن عراقی چی نوی و عراق سرپیب خانه و کپیشتر و کوچاو دیران سیاسی آمرجی پیدا کن عراق و خوی و کو گرپانی کی یکلا کردن وی چشا هریمیونی و دولتی کانی کی لیات و ببوا گرپانو چقی یکلا کردن وی چشا نیو دولتی کانیش عراق لیست داد دیوید هنگاوی کی دی کابینت با آرسته بوجان و عراق دیوید لیست داد بکیتو سرپی خوی که عراقی که یک گرتوی بهیز هم لروی آبوری هم لروی بازرگانی و هم لروی سربازی شوه که عراقی که بید بتوانید سروری خاک که خوی بپارزید اوی که لم کتایانه دا تبینی کراو که چندین ولاد پیشیلی سروری خاکی عراقی هم کردوا پیدا چید عراق لم کنگری دا او بخاطب برباسو لیکولی نوه که چی دی عراق دیوید لسر پی خوی بوستید و هیچ ولاتیگ نتوانید سروری خاککی پیشیل بکن اما ای که لشاشی کورسال نیوز او پی که دی بینین ساتی گیشتینی میری قطر با عراق و پیشوازی کردنی دلن مصطفى کاظمی و زورک لکر بدستانی بالای عراق و که لفروک خانه آمدن با پیشوازی کردن و تیمی پروتوکولی عراقی با پیشوازی کردن لسروچی ولاتانی نوچکو حرمیتی و ولاتانی جیهانیش لفروکخانه نیو دولتی بغداد آمدن لپاش پیشوازی کردن و بخیراتنی سروچی ولاتانی خود اوشانده است برزانی که بجداری دکن لکنگری همانجی و هاوشی که لعراق دبسرید دواتر چندین کوبنوی گرنگ دبسرید و کنگری گرنگ کوبنوی گرنگ دنیوان هر یک لسروچی ولاتان و سروچی ولاتان و سروچی عراق و سروگوزیرانی عراقیش دا کوبنوکان انجام دادرید و دواتر سرجمیان لکنگری هاوبشی و همانجی دا بشداری دکن هر وکو پیشتر اما جم پیدا که کنگرکا کنگری چی گرنگا پیشتر لکوبنوی چی هاوبش و پش کوبنوکا کنفرانس چی هاوبش لنیوان سروکماری عراق و سروچی فرانسا انجام دره چندین توری گرنگ باسکرا بو لوانا دیاره بنیاد نانوی عراق لروی آبوری و توری چی گرنگ بو لگل سروچی فرانسا و هم داوکاری سروکماری عراق بو لسروچی فرانسا و هم بلینی سروچی فرانسا جبو بو عراق که لروی آبوری و دست لناو دست دبی لگل عراق دو هاو کاری و همانجه چی باشند دکات و عراق دخنوا او ریس کا گرنگی کا سرجم ولاتان ارسوی بودکن و تمنای بودکن که عراق عراقی چی
فری سیاسی یک گرتوی هاو باش بیت و بتوانید جگای سرجم پیکاتکانی تیدا بیت و ما فی سرجم پیکاتکان لأستو بگرید جاری چی دیکه دگره ما با استودیو بلای برایز برهان شغروف که برایزیان چاو دیری سیاسین که برهان مندوم کردی بلا ما میوید وکو دو پرسیاری خوم یعنی چی چاوروان دکری لیم کنگره گوریا چون چاوروان دکری لیم کنگره گوریا و پیش اوی ولامی او پرسیارم ایتو یعنی پرسیاری که مل گرتو لسر او هاو پیمانی نیوانی شیطی نشتیمانی کردستان و بزودنوی گوران چه بردیک دخات سر بناغی یک گرتوی کرد لبغدا و چه آینده چی گش با کرد فراهم دکات دواتری جگر ولامی کتا پرسیارم ایتو بله بگو من با بحیث کردنی پیگه کرد یک بونی کرد و همه هنگی کرد و کوبونه و لسر خالی هاو باشو برنامه یک گرتوی کردستانی گرنگا بو دستبر کردن و جبهه کردنی دستور عراق و همو مافکانی خلقی کردستان و هریمی کردستان لا عراق ده لبروا ام هنگاوی ام دو لا سیاسی ام دو حزب سیاسی گرنگی هریمی کردستان سرتایک و بدایتی کی باشا بووی لداهاتو ده بتوان بو اراسه ده کار کن کوا زیاتر پیداگیری بکن و بتوانن پیگی قرس کورسایی کورد لە بەغدا زیاتر بسەپێنن و بتوانن دا کۆتیکارێکی سەرسەختی مافڕەواکانی خەڵکی کوردستان و جێبەجێکردنی دەستوری عێراق بن. زۆر باشە. وەکو دوا پرسیاری خۆش مەگەر وەڵامێکی کورتم بیتەوە لە سەبارەت بە چاوەڕوانی چاودێرانی سیاسی بۆ ئەم کۆنگرە گەورەیە. بەڵام عەفو ئەمە بۆ خۆی مەسجێکی جوانەوە هەنگاوێکی گرنگی کازمی و حکومەتی عێراق و سەرۆکۆماریشە لە ئێستادا کەوا بتوانن ئەم هێزە ناکۆکی ئیقلیمیانە لە بەغدایەکی رابردوو کە بینیمان لە چبارودۆخێکی ئەمنی ناسەقانگیر و ئاژاوەیەکی گەورەدا بوو کۆ بکەنەوە بۆ خۆی سەرکەوتن و دەستکەوتێکی گەورەیە و بتوانێ ئەمە بۆ بەرهێنانی تێدا بکرێ بۆ ئەوەی بۆ بنیادنانەوەی ژێرخانی ئابووری عێراق بۆ دابینکردنی ئارامی و سەقامگیری لە عێراق کۆکردنەوەی یارمەتی و کۆمەکی ئەم وڵاتە ئیقلیمی دۆڵەتیانە زۆر گرنگە بۆ عێراق بۆ داهاتوو بە تایبەتی کە ئێمە بەرەو هەڵبژاردنی پێشوەختە لە مانگیدا دەڕۆین و عێراق لە سەرەتای قۆناغێکی نوێدایە بەم پشتگیری نێودەوڵەتی و ئیقلیمی بێگومان کاریگەری گرنگی دەبێت. زۆر باشە. بەڕێز بورهان شێخڕەوف چاودێری سیاسی سوپاس بۆ ئەوەی کە ئامادە بووی لە ستۆدیۆ لەگەڵمان سوپاس بۆ سوپاس بۆ ڕوونکردنەوەکانت.